بەش هێشتەمانی دوو بەرگریە تێکەڵ بەسراوەکان کۆکردنەوەی بەرگریەکان لە هەردوو باری هاوڕێک بەسن و دایک بەسندە ئێمە لە ژیانی ڕۆژانەمانەوە ئامێرانی کە لە ماڵەوە بەکاردێنین هەموویان هاوڕێک دەبەستێن لەگەڵ یەکتریدا و بە ئەوەی سویچێکەوە ئێمە دەتوانین کۆنترۆڵیان بکەین کە هەڵبکرێنی هەڵ نەکرێن سرۆ تێکەڵەکان هەردوو سوڕی هاوڕێک و دوایەکان بەیەکەوە بەکاردێنین بۆ نمونە لێرە ئەو دوو گڵۆپە لێرە بە دوای هاوڕێکن و لێرەش ئەم گڵۆپە ئەگەر لەگەڵ هێچ کامێکیانە بەتەنیا بەکاری بێنین گڵۆپە یەکتریان لابەرین ئەوە دوایەک بەستراوە گەبێت ئەم دوو گڵۆپە بکەین بێ گڵۆپ ئەوە بە شێوەیەکی دوایەک دەبەسترێن ئەگەر دیقەت دوێ لێرەدا لەم سوڕی کە لە ماڵاندا هەیە لێرە ئامێرێکمان هەیە کە لێرەدا دێنێ کە پێی دەڵێن فیوز و وێنەی هەڵکاری بۆ ئەم سوڕە بەم شێوەیە دەبێت ئەمان دێنین بۆ ئێرە و بە شێوەیەکی ڕێك دەنووسین ئەم دۆشیان هاوڕێک دەبن لەگەڵ یەکتریدا ئەگەر ئێمە سەرنج بدەین لێرە ئامێرێکمان هەیە لێرەدا دەنرێت بۆ لە ماڵۆش لە ماڵەکاندا دەبەسرێت کە پێی دەڵێن فیوز بۆ کۆنترۆڵکردنی ئەو تەزوی کە بە بۆ کۆنترۆڵکردنی ئەو تەزوی کە بە سوڕە کارباییەکە دەبڕوات فیوز تەلێکی کانزایی بچووکە ئەگەر توندی تەزوو لە بڕی دایرکراو زیاتر بێت دەتوێتەوە هاوڕێک لە سوڕە کارباییەکان دەبەسرێت بۆ ئەوی تەزووی فیوز یەکسانی تەزووی گشتی بێت واتە لێرەدا ئامێرێکی فیوز هەمانە لەم شێوەیە کە بێت و توندی تەزووی زیات دیاریکراوی پێدا بڕوات دەتوێتەوە وا دەکات سوڕەکە بکرێتەوە و تەزوو پێدا تێپەڕ نەبێت لەسەردەمی ئێستامان دا سرکێت برێکەر واتە بڕی سوور بەکاردێنرێت کە ئەمە سوودی ئەوەیە کە چەند جاری دەتوانرێت بەکار بێنرێت بەڵام فیوز یەکجارە کە بەکارێنرا سوودە دەبێت بیگۆڕین بۆ دانێکی تازەتر یان بیگۆڕین بۆ دانێکی تر بەڵام بڕی سوور کە دەکرێت چەند جارێک دابدرێتەوە و هەڵبدرێتەوە و چەند جارێک بەکار بهێنرێت وە کاتێک تەزوو زیاد بە سوڕەکەدا ڕۆشت و بڕی سوور یا فیوزمان هەبوو ئەوە دەبێتە هۆی کرانەوەی سووری کارەبایی کاتێک توندی تەزوو لە بڕێکی دیاریکراو زیاتر بێت وا دەکات ئامێرەکان دوور بن لە سوتان واتە سوودی فیوز و بڕی سوور ئەوەیە وا دەکات ئامێرەکان دوور بن لە سوتان نمونە یەک بەگری هاوتا لەم سوڕی بەرامبەر ئەژمار بکە سوڕێکمان هەیە بەرگری هاوتای لێرە بزانین چەندە واتە ئەو بەرگریانە بزانین چۆن ئەژماری دەکەین سەرتا ئێمە پێویستە سوڕە هاوڕێکەکان سوڕە دوایەکان یەکتری جیا بکەینەوە داواکراو ئەو ئاڕی هاوتە و نرخی بەرگریەکان هەر هەمووی لەسەر یەکتری داوە شیکار ئێمە سەرتا دەین بەرگریەکان بە شێوەیە ڕێک دەنووسین سەرتا ئەم دوو بەرگری ئێرە لەم شێوازە دەینووسین ئەم سێ بەرگری ئێرەکە هاوڕێکن لێرە دەینووسین و ئەوەشیان لێرە دەینووسین و ئەم دوو بەرگرە کە هاوڕێکن بە دواییەکی لەگەڵ ئۆکانیتر دەدۆزین ئێستا دێن هەر بۆ هەر پارچەیەک و بەرگریەکانیان کۆ دەکەینەوە بۆ ئێرە لەبەر ئەوی سوڕەکە دواییەکە دەکاتە کۆی هەردوو بەرگرەکە 25 کۆ 30 ئۆم دەکاتە 55 ئۆم لێرە بە ئیزافە دەینووسین ئاڕێکی هاوتە 55 ئۆم بۆ ئەم سێ بەرگرە هاوڕێکە لێرە ئەم یاسایە بەکاردێن کە لە یاسای بەرگری هاوتە لە سووری هاوڕێک دەکاتە هەڵگەڕاوی بەرگری هاوتە دەکاتە کۆی هەڵگەڕاوی بەرگریەکانی تر کە لێرەدا دەکاتێک لەسەر 25 یەک لەسەر 15 یەک لەسەردا وە کاتێش ژمارەکان دەبینە سەرەوە و ژێری هاوبەشیان بۆ دادەنێن کە یەک ئۆمە دەشکاتە 0.27 لەسەر یەک ئۆم کە کاتێک ئێرە هەڵبژێڕینەوە ئێرەش هەڵدەژێڕینەوە ئەو کاتە ئاڕی هاوتای دوو دەکاتە 4.83 ئۆم ئەویش ئیزافە دەکەین بۆ ئێرە کە لێرە دەینووسین لێرەش بەشی سیستەم کە هەمانە 4 ئۆم بەتەنیا بۆ خۆیەتی ڕاستەوخۆ وەخۆی دەینووسینەوە ئاڕ هاوتای سێم لێرە ڕاستەوخۆ دەینووسینەوە بۆ خاڵی ئێرە بۆ ئەم پارچەیان ئەم دوو پارچەیە هاوڕێک بەستراوە هەڵگەڕاوەکانیان کۆ دەکەینەوە کە دەکاتێک لەسەر 50 ئۆم کۆ یەک لەسەر 50 ئۆم دەشکاتە 0.02 لەسەر یەک ئۆم کۆ 0.02 لەسەر یەک ئۆم و دەشکاتە 0.04 لەسەر یەک ئۆم و دەشکاتە 25 ئۆم
که آری هاو تالیر دنوسین دکاتا 25 اوم و استش اما ام سورو من ساده تر که با چوار برگری دو یک بستراو اما همون من دزنید در سوری دو یک بستراو در برگری کن کود اکرین و بدو یک در و دجلین آری هاو تا یا خود آری هاو تای گشتی دکات آری هاو تای یک کو آری هاو تای دو آری هاو تای سه آری هاو تای چوار و تا کوی او برگریانی ایره و دشکاتا 88.83 اوم او بریده و کرای پسیار کبو دوزنوی تا زود جوازی ارگ لنوان بشه که سورا کار بیاکنده اما لیره دا لانه پسیار بکات بلد جوازی ارگ یا خود تا زود لیره چنده لو حالتانه دا به ایمالیاد من بید که یاسای اوم بکار بینین یکم شد و دومشتیش سورا دو یکن سورا هوری کن بجا بنوستینو بجوری تزو و جوازی ارگ با تزو دو یک کن لسور دو یک کن تزوی گشتی یکسانه و تزو کن کب کوا با دو زینوی تزوی گشتی با جوازی ارک لسور دو یک کویم کوا با دو زینوی جوازی ارک ارکی گشتی و اتا جوازی ارکی گشتی کب کنوا و با سور حورکن همه نرخی جوازی ارکی گشتی هی و اتا لیره لسور حورک کن ده لیره ولتا یکسان ده بید نمونه دو توندی تزو جواز ارکی دولای بگری ده اوم لنمونه یک دوزو اگر جواز ارکی سرچاوکا 45 ولت بید لنمونه پیشو اما ام پسیار منه بو نمونه یک لموانه منده استا دین پسیاری دو نمونه دو من پسیاری اومانه دکات که جوازی ارکو توندی تزو لبرسه برگری ده اوم چنده داو کراو توندی تزو دلتا ویو آی لبرگری ده اوم ده شکر اما گلید من بید پیسیان برگری هاوتا ده بید پیششی با اویو زنین که چنک تزو لیر ده داخل ده بید و اپسلون دکاتا 45 ولت اما نمونه یک ده کبگری نو بو اوه باشی وازه حل من کرد بگری که من لسر یک هلی راز نوسی و پاشن آری هاوتا یکو نوسی من آری هاوتای دومو آری هاوتای سیمو آری هاوتای چواره میش من نوسی و آری هاوتای گشتی من دوزی و لیره دا آری هاوتا من دوزی و تا کوی ام آران ایره کوی همو برگریه کن و بزنین لیره دا چنک توندی تزو داخلی سورکه دا بید و تا چنک توندی تزو داخل دیتا نو ام سورو با آری یکم و اگر سیر بکنید توندی تزو لآری هاوتای یک یکسانه با آری هاوتای دو و یکسانه با آری هاوتای سه و یکسانه با آری هاوتای چهار چونکه لیره دا تماشا بکنید سورکان دو یکم و بویش دالین آی دکاتا دلتا وی سرچاوه که 45 ولتا دا بشی آری هاوتا 45 ولت دا بشی 88.83 اوم و دشکش دا 0.51 امپیر و تا لیره دا 0.51 امپیر لسر دا اوم دروز دا بید و لیرش دا امبرو دا که یکسان دا بید با 0.51 امپیر و تا 0.51 امپیر داخلی یا خود داخلی ایره دا بید آری هاوتای دوش دا بید و آری هاوتای سش دا بید بلام اما پسرک من لنو آری هاوتای دو دا بید و بویا کاتک که باسی ایره دکین ایره ولتی کن لسر هر برگده کن یکسانه و تا ولت لبروی سورکه هاوریکه هر سی برگده که هاوریک بیرکو بستراون بویش دلین دلتا فی دکات آی لگدانی آری هاوتای دو اما آری هاوتای دو من اجمار کرد 4.83 بو و او تزوی کلیره حتو تسر ایره بیدوزینو که آری هاوتای دو بو نخه که من لیره دانه ایوه و لگدانی دکین دشکاته 2.46 ولت و تا هر کامی گلن برگرارین ایره 2.46 ولتی لسره چون که هاو ریکو ولتی لسره نکسانه و ایسه دین 2.46 ولت لسر ده اوم بزنی چند دکت توندی تزو دکت دلتا وی لسر ار دلتا وی که من 2.46 بولیره و برگری پسیارکه که دعای دکر دنست او برگری بیدوزینو ده اومه لسر ده اوم دایدنیم که دشکاته 0.46
25 یاخود 0 لە 125 ئەمپێر. پوختەی باس فیوز بەکاردێت بۆ کۆنتڕۆلکردنی بەرزترین توندی تەزووی تێپەڕ بە سوورەکاندا. سەرکێت برێکەر بڕاری سوور تازەترین جۆری فیوزە. دەتوانێت مامەڵە لەگەڵ هەندێک سووری ئاڵۆزدا بکرێت، ئەیش بەجیاکردنەوەی بەشە دواییەکەکە و هاوڕێکەکە و وەکو کورتکردنەوەیان بۆ بەرگرە ئاڵۆزەکان. سوال بە ژۆگرتتە.